ڕۆژ بە ڕۆژ ڕۆحمان تینووتر دەبێ. دڵ بووراوی ژیان ماندووتر دەبێ. ڕۆح بۆ شادی چاوەڕێیە بە ناشادی. لە هەڵپە ناکەوێ بۆ سۆزی ئەبەدی. خەرمانی کارمان بێ تێشوو دەبێ. خۆزگەی ئیمساڵمان بۆ پێشوو دەبێ. بە خۆزگەی ڕۆشتن مانگمان هەڕاج کرد. لە وێستگەی ناشتن سەدان چنگمان عیلاج کرد. بۆ نەشئەی موحیبەت لە قاپی چەند کەسمان دا. چەند تەسبیح نزامان کرد دەست بۆ ئاسمان دا. چەند گوڵمان بۆن کرد لە باخی گوڵاندا. چەند دڵمان ئاش کرد لە نێو کێڵگەی ڕێسماندا. نەگەیشتین بە مانگێک تامی هەنگوین بدا. بووینە نێچیرێ لە داوی ئەویندا. کەللەی بێ ئیقناعە فاعیلی حب المغامرە. خۆی پێ بوێرە خۆی لێ بوێرە. گورگە لە پێستی مەڕدا. ڕۆح دەگەڕێ بۆ وزەی هێزی دەگمەن. وزەی خواکردە تا نەکەوێ پەکمان. هێزی ئیشقی ناوە لای نەزان بەدناوە. لای گیانە پاکەکانە ئەویش کەم ماوە.